هاي لماڵەیات مایە دەرێ ڕدێنم کردبوو تراش ڕانک و چۆقەم لەبەر کرد لە پێشمدا بوو کراش چیژێکی جوانم بینی دڵی کردم هورد و خاش پەرچەمی جوان لولدا بوو هەر وەک عەریری قوماش لە دووڕانی گام دەکرد دڵی کردمە هەزار قاش برۆن لێڵ دەتەکان لە بۆن لێ دەدا ڕەماش بە تووڕێی هاتە پێش کشامەوە پاشە باش هێندە هەناسە سوار بوو لێوەی داد هاشاش پێم بۆ زۆرم عەز لێ هەردوو ببین بە ولداش هەموو بە قوربان دەکەم سەروەت و سامانی کاش دەیگۆ لەسەر ڕێم لاکۆ بیری دەدا شاش واش ڕۆژێ دێنە سەر ڕێگەم هەزار دایە و قەلاش من دەست باڵە دەوڵەمەند هەتۆ فگر و عەیاش ڕۆیشت و بەزەیشتم دڵی شکاندم بەلاش زەمانەکەی گۆڕاوە خۆ نەماوە کچی باش هانم بۆ تۆ خودایە بەختم ڕەشە وەکو ماش بەختم ڕەشە وەکو ماشم ئای باریکێ و نازدارە دەستکە گوڵی بەهارە وەچی گوڵێشین بووە لە دەوریە و ڕووبارە باڵی باریک و بەرزی لە شێوەی دەرچنارە لە تاو خۆشەویستیە و غەمم خواردن نەوزارە ئەویش منی خۆش دەوێ دەزانم وەفادارە بۆ هەڵمەت منتچی دەمێنێ ئەو یادگارە کارزانی سەیداوەی دەیڵێمەوە دووبارە ئەهلی سایلۆی لێرەنا سەروەرم کاک ڕزگارە بۆ هێمن مامەندی زەفتی دەکەین دووبارە پایەدار بێباسیت بۆ من زەیفتی خارە هیندا جوانم تەسوێرکە ئەو شۆفلیم بەردارە ئەو شۆفلی